بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحابته أجمعين. لە دەرسی یانزەهەمینی شەرحکردنی کتێبی غایەت الاختصاری مەذهبی ئیمامی شافعی هاتینەوە خزمەتی بەڕێزتان کە ناسراوە بە مەتنی فتح القریب. گەیشتونەتە کتاب و کتاب الجنایات، واتە بابەتی تاوانەکان. القتل على ثلاثة أضرب، کوشتن سێ جۆری هەیە: عمد محض، کوشتنی بە قەسد، و خطأ محض، کوشتنی بە هەڵە، و عمد خطأ، واتە کوشتنی بە هەڵە لەسەر شێوەی قەسد. فالعمد المحض وهو أن يعمد إلى ضربه بما يقتل غالبا، کوشتنی بە قەسد ئەوەیە کە بە عەمدی بە مەبەستەوە لێی بدا بۆ کوشتن بە شتێک کە زۆربەی جار ئەو شتە بکوژە، وەکو تفەنگ، وەکو خنجێر، وەکو شتێک کە ئینسانی پێ ئەکوژرێ. ويقصد قتله بذلك، و مەبەستیشی کوشتنە کاتێک ئەو لێدانە لێیەدا. فيجب القود عليه، ئەوە پێویستە تۆڵەی لێ بکرێتەوە، یعنی کابرا بکوژێتەوە لە جێی ئەوەی کە یەکێکی کوشتووە بە قەسد. فإن عفا عنه، ئەگەر میراتبەرانی کوژراوەکە لێی خۆش بوون، بڕیاریان دا کەوا نەیکوژنەوە، ئەوە وجبت دیە مغلظة حالة في مال القاتل، ئەوە ئەو کاتە خوێنبایی ئەکەوێتە سەر ئەو کابرایە، خوێندانێکی ئەستور دەستبەجێ لە ماڵی کوژراوەکە. والخطأ المحض أن يرمي إلى شيء فيصيب رجلا فيقتله، کوشتنی هەڵە ئەوەیە کە شتێک ئەوەشێنێت، شتێک یعنی بە هەڵە لە شتێکی تر ئەیوەشێنێ، بەڵام بەری کەسێکە ئەکەوێت و ئەیکوژێ، یان ئەوەی ئەمڕۆ بەهۆی ئۆتۆمبیل و سیارەوە ڕوئەدا، ئەگەر قەسدی تیا نەبێ، ئەوانە زۆربەی جار بە هەڵە ئەژمار ئەکرێن. فلا قود عليه، ئەو جۆرە کوشتنە خاوەن یعنی بکوژەکە ناکوژرێتەوە. بل تجب دية مخففة على العاقلة مؤجلة في ثلاث سنين، بەڵکو واجب ئەبێ لەسەری خوێنباییەک بدا، خوێنبایەکەیش تەخفیف ئەکرێ، یعنی واتە سووکە، واجبە لەسەر کەسوکار و خزمانی بکوژەکە و مۆڵەت ئەکرێ کەوا، ینی مۆڵەتی ئەوە ئەدرێ کەوا دوا بخرێت تا 3 ساڵ، یعنی ئەو خوێنە تا 3 ساڵ، دوای 3 ساڵ واجبە بێ لەسەریان بیدەن. وعمد الخطأ أن يقصد ضربه بما لا يقتل غالبا فيموت، کوشتنی هەڵەی وێنە و شێوەی قەسد چۆنە؟ ئەوەیە کە لێ ئەدا بە شتێک، زۆر جار ئەو شتە کەسەکە ناکوژێ، بەڵام ئەم قەدەری هات و مرد. بۆ نمونە گۆچانێکی لێدا، بۆ نمونە بەردێکی بچووکی لێدا. ئەو جۆرە شتانە زۆر جار مقابل ناکوژێ، بەڵام ئەم ئەجەلی هات و مرد، ئەوە ئەو کاتە فلا قود عليه، ئەوە ئەو کاتە ئەو کەسە ناکوژرێتەوە، چونکە کوشتنێکی بە قەسد نییە 100%، بۆیە کابرا ناکوژرێتەوە. بل تجب دية مغلظة على العاقلة مؤجلة في ثلاث سنين، بەڵکو خوێنێک، خوێنباییەکی قورسی ئەستوری لەسەر واجب ئەبێ کە یعنی بکوژەکە کە خزمانی هاوکاری ئەکەن، مؤجلة إلى في ثلاث سنين، تأجيل ئەکرێت، یعنی دوا ئەخرێت تا 3 ساڵ. ئەمە. جۆرێک لە عەمدی تایە چونکە ئەم هەوڵەدا لێ ئەدا، بەڵام جۆرێکیش لە هەڵەی تایە چونکە بە شتێک لێدا کە شتەکە هی کوشتن نییە لە ڕاستە. بۆیە خوێنەکە قورسە لەسەری، یعنی خوێنێکی قورسی ئەکەوێتە سەر، خوێنێکی ئەستوری ئەکەوێتە سەر، بەڵام لەو لاشەوە تەئجیل ئەکرێت تا 3 ساڵ. وشرائط وجوب القصاص أربعة، مەرجەکانی واجببوونی قیساس واتە بکوژ بکوژێتەوە لە تۆڵەیە پیان چوارن، بەو چوار مەرجە ئەوجا واجبە بێ بکوژرێتەوە. أن يكون القاتل بالغا، کابرای قاتل و بکوژ باڵغ بێ واتە مناڵ نەبێ، عاقلا واتە ژیر بێ و شێت نەبێ، وألا يكون والدا للمقتول و باوکی کوژراوەکە نەبێ، وألا يكون المقتول أنقص من القاتل بكفر أو رق و ئەو کەسەیشی کە کوژراوە لە کابرای بکوژەکە کەمتر نەبێ بەهۆی کوفرەوە، یعنی کابرای بکوژ مسلمان بێ کوژرا و کافر بێ ئەوە پلەی نزمترە. أو رق یعنی بەهۆی کۆیلایەتیەوە لە ئەو وەخوارتر بێ، یعنی بکوژەکە ئازاد بێ و کوژراوەکەیش کۆیلە بێ. وتقتل الجماعة بواحد، و ئەگەر کۆمەڵی خەڵک کۆبوونەوە لەسەر کوشتنی کەسێ هەمویان ئەکوژرێنەوە، یعنی جەماعە کۆمەڵ ئەکوژێتەوە بەهۆی کوشتنی کەسێکەوە ئەگەر هەمویان دەستیان تیابێ. وكل شخصين جرى القصاص بينهما في النفس يجري بينهما في الأطراف، و هەردوو کەسێک ئەگەر بەهۆی کوشتنەوە قیساس بکرێن لە نێوانیانە، یعنی ئەو مەرجانیان تیا بێ کە ئیسە باسمان کرد، کەوابوو ئەگەر دای لە ئەندامێکیشی ئەندامێکی فەوتان کەوابوو تۆڵەی لێ ئەسەنرێتەوە، یعنی تۆڵە لە کابرای لێدەر ئەسێنرێتەوە مادام ئەو مەرجانی تایە کە ئێسە باسمان کرد ئەگەر بووە هۆی فەوتانی ئەندامێکی بەرامبەر. وشرائط وجوب القصاص في الأطراف بعد الشرائط المذكورة اثنان، دوای ئەو مەرجانەی کە باسمان کرد چوار مەرجی پێشوو باسمان کرد بۆ لە کاتی کوشتنا، ینی بکوژە بێ چوار مەرجی تیابێ، جگە لەو مەرجانە بۆ حاڵەتی لە ناوبردنی ئەندامێک لە ئەندامەکانی بەرامبەر جگە لەو چوار مەرجە دوو مەرجی تریش زیاد ئەکا. الاشتراك في الاسم الخاص، یعنی هەردوو ئەندامی تاوانبار و ستەم لێکراویش وەکو یەک بن لە ناوی تایبەتە. اليمنى باليمنى، یعنی لای ڕاست بەلای ڕاست، لای چەپ بەلای چەپ. وألا يكون بأحد الطرفين شلل، و یەکێ لەو دوو ئەندامە شەلەلی تیا نەبێ، یەکێ لەو ئەندامانە وشک بێ یان بێکار بێ، ئەو ئەو کاتە دروست نییە ئەم ئەندامێکی مەسەلەن بێکاری لەناو بردووە تۆ ئەندامێکی ساغی ئەو لەناو بە یان بە پێچەوانەکەوە. وكل عضو أخذ من مفصل ففيه القصاص، و هەر ئەندامێک ئەگەر لە جومگەوە لەناو برابێ ئەوە قیساسی تیا هەیە، یعنی تۆڵەی لەسرە، یعنی ئەبێ ئەندامی ئەو ئەندامەی بەرامبەر بە هەمان شێوە لێ بکرێتەوە. ولا قصاص في الجروح إلا في الموضحة، و تۆڵە نییە لە زامە ئللا لەو زامەی کە ئەگەیەتە سەر ئێسقان، چونکە زام زۆر جار قەدەرەکەی نازانرێ، دوای ئەگەر تۆڵەی لێ بکەیت لەوانەیە زیاد بڕۆی یان کەم بڕۆی، لەبەرەوە ئیرشی بۆ دانرێ، یعنی پارەی لە جیاتیەدا بۆ دانرێ. بەڵام ئەگەر گەیشتە سەر ئێسقان ئەوەی تر دیارە نەکەی ئەمیش ئەبێ بگەێنرێتە سەر ئێسقان. طبعا ئەگەر کابرای ستەم لێکراو لێی خۆش نەبێ، بەڵام ئەگەر لێی خۆش بێ و پارەی لێ بسێنێ ئەویش ئەبێ. فصل في الدية، ئێستا هاتینە سەر باسی خوێنبایی. والدية على ضربين، خوێنی مرۆڤ خوێنبایی دوو جۆرە. مغلظة ومخففة خوێنێک ینی خوێنباییەک هەیە ئەستورە، خوێنباییەکیش هەیە سووکە. فالمغلظة مئة من الإبل، خوێنبایی ئەستور و قورس 100 حشترە. ثلاثون حقة، 30 وشتری مێینەی سێ ساڵیە. وثلاثون جذعة، 30 وشتری مێینەی چوار ساڵیە، ئەوە کردی 60. وأربعون خليفة في بطونها أولادها، و40 وشتریشی ئاوسە، یعنی وشتری گەورەیە و یعنی مێینەیە و بەچکەکەیا لە سکیا. والمخففة مئة من الإبل، و خوێنی سووکیش، خوێنبایی سووک، ئەویش هەر 100 وشترە، بەڵام بە شێوەیەکی ئاسانتر. عشرون حقة، 20 وشتری مێینەی سێ ساڵیە. وعشرون جذعة، 20 وشتری مێینەی چوار ساڵیە. وعشرون بنت لبون، 20 وشتری مێینەی دوو ساڵیە. وعشرون ابن لبون، 20 وشتریشی نێرینەی دوو ساڵیە. وعشرون بنت مخاض، 20 وشتریشی مێینەی یەک ساڵیە. ئەمە تۆزێ ئاسانترە و سوکترە. فإن عدمت الإبل انتقل إلى قيمتها، ئەگەر وشتر نەبوو دەست نەکەوت، ئەو کاتە ئەڕۆین بۆ نرخی ئەو وشترانە. وقيل ينتقل إلى 1000 دينار، و قیلێکیش ئەڵێ ئەڕۆین بۆ 1000 دینار، ئەو 12,000 درهم، یا 12,000 دیرهەمی ئەو کاتە کە بە زیو بووە. وإن غلظت زيد عليها الثلث، ئەگەر خوێن قورس بکرێ، یعنی خوێنی قورس بێ واتا ئەستور بێ، جگە لەو 1000 دینارە سێکوتێکی تریشی بۆ زیادەکرێ، واتە ئەبێتە هەزار و سێکوت هەزارێ، یعنی 1300 و تقریبا بڵێ 33. وتغلظ دية الخطأ في ثلاث مواضع، ولە سێ حاڵەتە خوێنبایی کوشتنی هەڵەش ئەستورەکرێ، واتە قورسەکرێ. إذا قتل في الحرم، ئەگەر لە حەرەما یەکێکی کوشت و پەنامان بدە. أو قتل في الأشهر الحرم، یا لە مانگەکانی حەجا و حەراما یەکێکی کوشت. أو قتل ذا رحم محرم، یا خزمێکی مەحرەمی خۆی بکوژێ، وەکو باوک، دایک، برا، خوشک، ئەمانە. ودية المرأة على النصف من دية الرجل، و خوێنی ئافرەت نیوەی خوێنی پیاوە. ودية اليهودي والنصراني ثلث دية المسلم، و خوێنی کەسێکی جوولەکە یان کەسێکی گاور سێکوتی خوێنی مسلمانە. ئیتر ئەگەر پیاو بێ سێکوتی پیاوێکە، پیاوێکی مسلمانە، ئەگەر ئافرەتیش بێ سێکوتی ئافرەتێکی مسلمانە. ودية المجوسي ثلثا عشر دية المسلم، و خوێنی کەسێکی مەجوسی ئاگرپەرست دوو لەسەر سێی دەیەکی خوێنی مسلمانێکە. یعنی خوێنی مسلمانێک ئەکرێ بە دە بەشەوە، یەک بەشی طبعا لێ دەرەکرێ لەو دەیە، یەک بەشی لێ دەرەکرێ، پاشان دوو لەسەر سێی ئەو یەک بەشەش، یعنی یەک بەشەکەش بە کاملی نا، دوو لەسەر سێی یەک بەشەکە. وتكمل دية النفس في قطع اليدين والرجلين والأنف والأذنين والعينين والجفون الأربعة، و خوێنی کەسێکی کامل لە فەوتاندنی ئەم شتانەیە وەرەگیرێ. ئەگەر هەردوو دەستی بڕیەوە، هەردوو قاچی بڕیەوە، یعنی ئەگەر هەردوو دەستی بڕیەوە خوێنی زەلامێکی کاملە، وەکە وایە زەلامێکی کاملی کوشتبێ، خوێنی زەلامی کاملی لێوەرەگیرێ. هەروەها هەردوو پێکی، هەروەها ئەگەر لوتی بڕیەوە، هەروەها ئەگەر هەردوو گوێچکی بڕیەوە، هەروەها ئەگەر هەردوو چاوی کوێر کرد، هەروەها والجفون الأربعة، هەر چوار پێڵووی چاوەکانی ئینسان. ئەمانەی ئەگەر ئەمانەی فەوتان هەر بە هەمان شێوە و هەروەها واللسان زمان والشفتين و هەردوو لێو وذهاب الكلام وذهاب الكلام ئەگەر قسەکردنی لەدەستدا وذهاب البصر ئەگەر بینینی لەدەستدا وذهاب السمع ئەگەر بیستنی لەدەستدا وذهاب الشم ئەگەر بۆنی لەدەستدا وذهاب العقل ئەگەر ژیرێتی لەدەستدا والذکر ئەگەر ئەندامی نێرینەی پیاوەتی والأنثيين و هەروەها ئەگەر هەردوو گونی لەدەستدا. وفی الموضحة والسن خمس من الإبل و بۆ ئەو زامانەی کە ئەگاتە سەر ئێسقان و دگانیش ئەمە پێنج وشترە یعنی هەر دگانێک پێنج وشترە. وفی كل عضو لا منفعة فيه حكومة و هەر ئەندامێکیش کە بێ سوود بێ سوودی نەبێ ئەوە قازی مسوڵمان دیاری ئەکا. ودیە العبد قیمته و خوێنی کۆیلەیەک نرخی کۆیلەکەیە بە چەند کڕاوە ئەوە نادرێتە خوێنەکەیە. ودیە الجنین جنین الحر غرة عبد او امة و خوێنی کۆرپەیەکی ناوزگ بەندەیەکە، ئیتر بەندەکە نێر بێت یا مێ بێت. ودیە الجنین الرقیق عشر قیمە امه و خوێنی کۆرپەڵەی ناوسکی کەنیزەکێک دەیەکی پارەی دایکێتی کە کڕراوە، دایکی قیمەتەکەی چەندەکە؟ دەیەکی ئەو قیمەتە بۆ کۆرپەڵەکەی ناوزگی دانرێ. فصل فی القسامة ئەمجا باسەکەمان دێتە سەر سوێنخواردنی میراتگرانی کوژراوەکە و ئاشکراکردنی کوشتن. وإذا اقترن بدعوى الدم لوث يقع به في النفس صدق المدعي حلف المدعي 50 يمينا واستحق الدية ئەگەر کەسێک ئیدیعای کرد کەوا کەسێکی کوژراوی فڵانە کەس کوشتوێتی و حاکم و قازی دوای لە یەکدانەوە تەماشایان کرد ئیدیعاکەی ڕێی تێئەچێ، ئەوە لەو کاتەیە ئەو کەسەی کە داواکە ئەکا ئەتوانێ 50 سوێن بخوا و خوێنی ئەو کوژراوە ئەخاتە مل ئەو کەسەی کە ئیدیعا ئەکا کە کوشتوێتی. وإن لم يكن هناك لوث فاليمين على المدعى عليه و ئەگەر هیچ بەڵگەیەک نەبوو یعنی نیشانەیەکی وا نەبوو کە کابرا لەسەر قسەکانی ئەو کاتە سوێنەکە ئەکەوێتە لای کابرای بەرامبەر کە ئیتیهامەکەی پیاکراوە ئەو 50 سوێنە خوا و ئەگەر سوێنەکانیشی خوارد تومەتەکە لەسەری لاچێ. وعلى قاتل النفس المحرمة كفارة و هەر کەسێ کەسێکی بە ناحەقی کوشتبێ یعنی مرۆڤێکی کوشتبێ بە ناحەقی پێویستە لەسەری کەفارەت بدا ئیتر بە هەڵە کوشتبێتی یان بە قەسد کوشتبێتی یان بە هەڵە و قەسد یعنی شبه عمد بێ کوشتنەکەی ئەوە ئەبێ کەفارەت بدا جگە لەو پارە و خوێنبایەیش کە داوێتی، وهي عتق رقبة مؤمنة سليمة من العيوب من العيوب المضرة بالعمل ئەبێ عەبدێکی ئیمانداری سەلیم لە عەیب و نوقسانی، عەیب و نوقسانیە کە مەنعی بکا لە کارکردن، ئەبێ ئەو عەبدە ئازاد کە. فإن لم يجد ئەگەر ئەو عەبدە نەبوو دەستی نەکەوت، فصيام شهرين متتابعين ئەو کاتە دوو مانگ ڕۆژوو بەسەر یەکەوە ئەگرێ. کتاب الحدود بابەتی ئەم جارەمان باسی سنووری سزای تاوانەکان ئەکا. والزاني على ضربين محصن محصن وغير محصن ئەو کەسەی کە زینا ئەکا دوو جۆرە، جۆرێکیان موحسەنە واتە لە ژیانیا جیماعی حەڵاڵی کردووە، یعنی ژنێکی هێناوە و جیماعی لەگەڵا کردووە، یان مێردی کردووە و مێردەکەی لەگەڵیا جیماعی کردووە. وغیر محصنیش یعنی ئەوەیە کە لە ژیانیا جیماعی حەڵاڵی نەکردووە، یعنی ژنی نەهێناوە کە جیماعی لەگەڵا بکە و. بۆ ئافرەتی شوویەکی نەکردووە کە جیماعی لەگەڵا بکە بە ڕێگای حەڵاڵ. والمحصن حده الرجم، ئەو کەسەی کە محسن بێ ئیتر ئافرەت بێ یان پیاو بێ ئەگەر زینای کرد حەد و سنوورەکەی یعنی سزاکەی ئەوەیە کە ڕەجم بکرێ واتە بەردباران بکرێ. وغير المحصن حده مئة جلدة وتغريب عام إلى مسافة القصر، بەڵام ئەوەی کە محسن نەبێ ئەوە سزاکەی ئەوەیە کە سەد داری لێ ئەدرێ داری حەد و دەربەدەر ئەکرێ تا ساڵێک بۆ شوێنێک کە دوور بێ و لە مەسافەی قەسر بە سەروتر بێت. طبعا ئەمە زیاتر بۆ پیاوە، بۆ ئافرەت ظاهر والله اعلم ئەوەی پێ ناکرێت، چونکە بۆ کوێ بڕۆ ئافرەت خۆ نابێ هن بێ. وشرائط الإحسان أربعة، مەرجەکانی ئیحسانیش چوارە. ئایسە نەمان وت محسن و غیر محسن، مەرجەکانی محسن چوارە. البلوغ ئەبێ بالغ بێ، والعقل ئەبێ عاقل بێ، والحرية ئەبێ ئازاد بێ، ووجود الوطء في نكاح صحيح و جیماعی کردبێ بە نیکاحێکی صحیح، ئیتر پیاو یان ئافرەت. والعبد والأمة حدهما نصف حد الحر، و عەبد و کۆیلە لە یعنی با بڵێین لە نێر و مێ حەدەکەیان نیوەی حەدی کەسی ئازادە. وحكم اللواط وإتيان البهائم كحكم الزنا، لە مەزهەبی ئیمامی شافعیە حکمی ئەو کەسەی کە نێربازی بکە نێر لەگەڵ نێرە و ئەو کەسەشی کە لەگەڵ حەیوان و ئەمانەیە دروست ببێ حکمی زینای هەیە. ومن وطئ ففيما دون الفرج عزر، و هەر کەسێک ئەو کارە ئەنجام بدا بەڵام نەیگەیاندبێتە فەرج، یعنی جیماعی نەکردبێ، مەسەلەن ماچ یان باوەش پیاکردن یا ئەو شتانە، ئەوە تەمی ئەکرێت لەلایەنی حاکمەوە، شتێکی بۆ دائەنرێ سجن بێ یان هەندێک جەڵدە و لێدان بێ، المهم تەمی ئەکرێ. ولا يبلغ بالتعزير أدنى الحدود، و نابێتیش ئەو تەمیەکردنە لە کەمترین حەدەکان زیاد نابێ بگاتە کەمترین حدودی شەرعی. طبعا کەمترین حدودی شەرعی 40 دارە بۆ عرق خۆر، یعنی نەگاتە 40 دار، نابێ ئەو تعزیرانە بگاتە 40 دار. فصل في حد القذف، ئەمجا باسێک دەربارەی سزای ئەو کەسەیە کە بوختیان بۆ خەڵک ئەکا، بوختیانی زینا بۆ خەڵک ئەکا. وإذا قذف غيره بالزنا. وە ئەگەر بوختیانی بە کەسێکی ترا کرد، بوختیانی زینای بە کەسێکی ترا کرد. فعليه حد القذف بثمانية شرائط، ئەوە حەدی سزای بوختیان کردنی بۆ بەسەرا ئەسەپێ کە طبعا 80 جەڵدەیە وەکو باسیەکەین تۆزێکی تر، بەڵام ئەبێ هەشت مەرجی تیا بێتە جێ، ئەوجا ئەو سزای لەسەر جێبەجێ ئەکرێ. ثلاثة في القاذف، سێ مەرجیان لەو کەسەیا بێ کە قسەکە ئەکا، بوختیانەکە ئەکا، ئەویش بریتییە وهو أن يكون بالغا، ئەبێ بالغ بێت، یعنی پێگەیشت بێ، مناڵ نەبێ، عاقلا، ئەبێ ژیر بێ و شێت نەبێ، وألا يكون والدا للمقذوف، و باوکی ئەو کەسەش نەبێ کە بوختیانەکەی بۆ هەڵەبەسێ. وخمسة في المقذوف، و پێنج مەرجیش لە کابرای بوختیان پیا هەڵبەسراوە، ئەبێ پێنج مەرجیش لەوە هەبێ، وهو أن يكون مسلما، کابرا مسلمان بێ کە تۆ بوختیانەکەی بۆڵەکەی هەڵەبەسی، و باڵغ بێ یعنی مناڵ نەبێ، و عاقڵ و ژیر بێ، و حڕ بێ واتە ئازاد بێ، و عەفیف بێ داوێن پاک بێ. ويحد الحر ثمانين، ئەگەر ئەو کەسەی کە بوختیانەکە هەڵەبەسێ و ئەم هەشت مەرجە هەبێ کە باسمان کرد، ئەو کاتە 80 جەڵدەی لێ ئەدرێ ئەگەر ئازاد بێ. والعبد 40، بەڵام عەبد و کۆیلە ئەگەر بوختیانی هەڵبەست و ئەو مەرجانە هاتە جێ کە باسمان کرد، ئەو کاتە 40 جەڵدەی لێ ئەدرێ. ويسقط حد القذف بثلاثة أشياء، و ئەو حەد و سزایەی لەسەر لا ئەچێ ئەگەر سێ شت بێتە پێشەوە. إقامة البينة، ئەگەر شایەتی هێنا، بەڵگەی هێنا و شایەتی هێنا، طبعا ئەبێ چوار شایەت بێ، هەر چوارەکەیان شتەکەیان بینی بێ. ئەو عفو المقذوف، یان ئەگەر کابرای تاوان پیاکراو، یعنی ئەوەی کە بوختیانەکەی بۆ هەڵباسراوە، بڵێ کاکە من عەفیەکەم. ئەو اللعان في حق زوجته، یان ئەگەر ئەو بوختیانەی بۆ ژنەکەی خۆی هەڵبەستبوو. ئەوە گەر لیعانی کرد ئەوە حەدەکەی لەسەر لا ئەچێ. فصل في حد شارب المسكر باسی ئەم جارەمان لە سزای ئەو کەسەیە کە شتێکی بێهۆشکەر مادەیەکی بێهۆشکەر بخوا ئیتر عرق بێ یان هەر مادەیەکی تر بێ. ومن شرب خمرا أو شرابا مسكرا يحد 40 هەر کەسێ عرق بخواتەوە یان هەر شەرابێکی تری بێهۆشکەر ئەوە 40 جەڵدەی لێ ئەدرێ، یعنی سزاکەی 40 جەڵدەیە، 40 دارە. ويجوز أن يبلغ به 80 على وجه التعزير و ئەتوانرێ بگاتە هەشتایش بۆ تەمیەکردنێکی زیاتر، طبعا ئەمە حاکم لەو کاتە بڕیارەدا. ويجب عليه الحد بأحد الأمرين و ئەو حەدە و سزایی لەسەر واجبە بێ بە یەکێ لەم دوو شتە، بالبينة ئەگەر شایەت هەبوو لەسەری، أو الإقرار یان خۆی دانی پیا بنا. ولا يحد بالقيء والاستنكاه و تەنها بە ڕشانەوە یان بە بۆنی دەمی حەدی لێ نادرێ، چونکە ئەوانە بەڵگە نین. فصل في حد السرقة ئەمجا باسەکەمان دەربارەی حەد و سزای دزیکردنە. وتقطع يد السارق بستة شرائط دەسی دز ئەبڕێتەوە بە شەش مەرج. أن يكون بالغا ئەو کەسە ئەبێ باڵغ بێ، مناڵ نەبێ، عاقلا ژیر بێ، شێت نەبێ. وأن يسرق نصابا قيمته ربع دينار ئەبێ ئەو شتەی کە دزی بێتی ڕادەکەی بگاتە ڕبع دینارێکی ئاڵتونی. یعنی ئێستا گە دیناری ئاڵتونی 400 هزار بێ مەسەلەن، یعنی 100 هزار زیاتری دزی بێ، باسی سعری ئێستاکەم، یعنی لەوە کەمتر بێ، لە قیمەتی ڕبع دینارەکە کەمتر بێ دەستی نابڕێتەوە، بەڵکو تەمی ئەکرێ و ئەدەب ئەدرێ. من حرز مثله یەکێتر لە مەرجەکانی ئەوەیە ئەبێ لە شوێنێک ئەو دزیە بکە، ئەبێ شتەکە لە شوێنێکا شاررابێتەوە کە شوێنی شاردنەوەی ئەو شتە بێ. یعنی مەسەلەن ئاڵتون لە کوێ ئەشاررێتەوە، پارە لە کوێ ئەشاریتەوە، ئەبێ لەو شوێنە دەری کرد بێ کابرا دزی بێتی. ئەگینا ئەگەر لەوێ نەی دزی بێت لە شوێنێکی ترا بێ کە لە بەردەسا بێ و ئەوانە، ئەو کاتە حاکم دەستی نابڕێتەوە و شتی تری لەسەر دانا. لا ملك له فيه ئەمجا نابێ کابرا مڵکی خۆی هەبوێ لەو پارە، یعنی ئەو پارەیە مەسەلەن کە دزوێتی یا ئەو شتێک کە دزوێ بەشێکی مڵکی خۆی بێ، ئەوە ئەو کاتە دەستی نابڕێتەوە. ولا شبهة في مال المسروق منه ئەمجا گومانێکیش نەبێ لەو ماڵە دزراوە کە لێی دزیوە، یعنی هیچ گومانێک نەبێ کە مافی دزەکە لەو ماڵەیە هەبێ. وتقطع يده اليمنى و دەستی ڕاستی ئەبڕێتەوە من مفصل الكوع لە جومگەی بازنەی دەستەوە ئەلێرەوە ئەبڕێتەوە. فإن سرق ثانيا ئەگەر دووبارە هەم دزی کرد قطعت رجله اليسرى ئەمجا دەستی نابڕێتەوە دەستی چەپی، بەڵکو پێی چەپی ئەبڕنەوە لە قاپە ڕەقەیەوە، طبعا لە گوێزەنگەکانیەوە. فإن سرق ثالثا ئەگەر سێبارە هەم دزی کردەوە قطعت يده اليسرى ئەمجا دەستی چەپی ئەبڕێتەوە لە هەمان شوێنەوە. فإن سرق رابعا ئەی ئەگەر دوای ئەوەش هەر دزی کرد قطعت رجله اليمنى ئەمجا پێی ڕاستیشی ئەبڕێتەوە. فإن سرق بعد ذلك عزر ئەمجا ئەگەر لە دوای ئەوەش هەر دزی کرد ئەتر تەمی ئەکرێ و هەندێک لە زانانیش وقيل يقتل صبرا وتیانە ئەکوژرێ. لا حول ولا قوة إلا بالله. فصل في قاطع الطريق باسی ئەم جارەمان دەربارەی ڕێگرە، ئەوانەی کە ڕێ لە مسلمانان ئەگرن. وقطاع الطريق على أربعة أقسام و ئەوانەی ڕێ لە خەڵکی ئەگرن ڕێگری، یعنی کە لە کوردی خۆمانە پێشن ڕێگر، چوار جۆرن. إن قتلوا ولم يأخذوا المال قتلوا ئەگەر خەڵکیان کوشت و پارەیان نەبرد ئەوانە ئەکوژرێن. فإن قتلوا وأخذوا المال قتلوا وصلبوا ئەگەر خەڵکیان کوشت و پارەشیان دزی، پارەی خەڵکیشیان برد، ئەوە ئەکوژرێن و پاشان لە خاچیش ئەدرێن. وإن أخذوا المال ولم يقتلوا قطعت أيديهم وأرجلهم من خلاف ئەی ئەگەر پارەیان برد و خەڵکیان نەکوشت ئەوە دەست و قاچیان. پێچەوانە ئەبڕێتەوە، یعنی دەستی ڕاستیان لەگەڵ پێی چەپیانە. فإن أخافوا السبيل ولم يأخذوا مالا ولم يقتلوا، ئەی ئەگەر تەنها خەڵکیان ترسان، نە خەڵکیان کوشت و نە پارەشیان برد لە خەڵکی، ئەوانە حەبسەکرێن و لەلایەن حاکمەوە بڕیاریان لەسەر ئەدرێ کە تەمێ بکرێن، ئیتر بە هەر شێوازێک کە نەگاتە ئەو حەدەی کە ئێستا باسمان کرد، چونکە ئەمانە نە خەڵکیان کوشتووە و نەش پارەیان بردووە. ومن تاب منهم قبل القدرة عليه، و هەر کەسێکیان تەوبەیان کرد و پەشیمان بنەوە پێشەوەی دەسڵاتدار زاڵ بێ بەسەریانە، سقط عنه الحدود، ئەوە ئەو حەدە شەرعیانەی کە باسمان کرد، ئەو سزایانەی لەسەر لا ئەچێ، و ئوخذ بالحقوق، بەڵام حەق و مافی خەڵکی ئەگەر لەلا بوو لێیان وەرەگیرێتەوە. فصل في حكم الصيال وما تتلفه البهائم. ئەمجا باسەکەمان دێتە سەر باسی زۆرداری هێڕشکەر و ئەوەی کە حەیوان و وڵاخ ئەیفەوتێنێ. ومن قصد بأذى في نفسه أو ماله أو حريمه فقاتل عن ذلك وقتل فلا ضمان عليه. هەر کەسێ ئەگەر هاتن ئازاری بدەن لە شخصی خۆیان، یان بێن ماڵ و سامانی ببەن، یان شەرەف و ناموسی هەتک بکەن، ئەگەر جەنگا لە پێناوی ئەوەیە و خەڵکی کوشت، ئەوە هیچ زەمانەتێکی لەسەر نییە. یعنی نە تۆڵەی لێ ئەسێنرێتەوە، نە ئەکوژرێ، نە پارە خوێن ئەکەوێتە سەریا، هیچ ناکەوێتە سەریا. وعلى راكب الدابة ضمان ما أتلفته دابته. و ئەو کەسەی کە سواری حەیوانێک ئەبێ، وڵاخێک ئەبێ یان سەیارەیەک، هەر شتێکی فەوتان ئەو وڵاخە و ئەو سەیارەیە، پێویستە زەمانەتی بکا، یعنی پێویستە حەقەکەی بدا چی فەوتان. فصل فی البغاة. ئەمجا باسمان هاتە سەر ئەوانەی کە لە فەرمانی کاربەدەستی مسلمانان دەرئەچن. ويقاتل أهل البغي بثلاثة شرائط. ئەوانەی کە لە فەرمانی کاربەدەستی مسلمانان و پێشەوای مسلمانان دەرئەچن، جەنگیان لەگەڵا ئەکرێ بە سێ مەرج. یەکەمیان ئەن یەکون فی مەنەعە، یەکەمیان ئەبێ هێز و توانای جەنگکردنیان هەبێ، یعنی بە جۆرێکی وا کە نەتوانی بیانگری بە ئاسانی بیانگری، ئەگینا ئەگەر بە ئاسانی بیانگرێ بگیرێن یعنی پێویست ناکە بجەنگی لەگەڵیانە. وأن يخرجوا عن قبضة الإمام، لە ژێر دەسڵاتی پێشەوای مسلمانان دەربچن و بڕۆن لە شوێنێکی کا کۆ ببنەوە بۆ ئەوەی هێڕش بکەنە سەر مسلمانان و ڕێگریان لەگەڵ، یعنی وەک ڕێیان لێ بگرن. وأن يكون لهم تأويل سائغ، بەڵگەیەکی گونجای وایان هەبێ بۆ ئەو دەرچون و ڕاپەڕینەیان کە بە قورئان و حەدیث پشتگیری بەڵگەکەی خۆیان بکەن. ولا يقتل أسيرهم، و ئەوانەیان کە بەدیل بگیرێن ناکوژرێن. ولا یغنم مالهم، و ماڵیشیان بە دەستکەوت ناژمێررێ. ولا یذفف علی جریحهم، و نابێ بریندارەکانیشیان بکوژرێن. فصل فی الردة. ئەمجا باسەکەمان دەربارەی. وەرگەڕانە، هەڵگەڕانەوەیە لە ئاینی ئیسلام. ومن ارتد عن الاسلام استتیب ثلاثا، و هەر کەسێکیش لە ئیسلام هەڵگەڕێتەوە سێ جار تۆبە ئەدرێ لە لایەنی حاکم و کاربەدەستەوە، لایەن قازیەوە. ئەگەر فإن تاب، ئەگەر تۆبەی کرد و پەشیمان بووەوە، ئەوە ئیتر خێر عەلا خێر و چاکە. وإلا قتل، ئەگینا ئەکوژرێت، ئەگەر تۆبەیان نەکرد ئەوە ئەکوژرێنەوە. ولم يغسل، و ناشۆرێنەوە. ولم يصل عليه، و نوێژیشیان لەسەر ناکرێ، نوێژی جەنازە. ولم يدفن في مقابر المسلمين، و لە گۆڕستانی مسلمانانیشا نانێژرێن. فصل فی تارک الصلاة. باسەکەمان ئەمجا ئەچێتە سەر باسی ئەو کەسانەی واز لە نوێژەهێنن. و تارک الصلاة علی ضربین، ئەو کەسانەی واز لە نوێژەهێنن یعنی نوێژ ناکەن دوو جۆرن. احدهما، یەکەمیان ان یترکها غیر معتقد لوجوبها، یەکەمیان ئەوەیە کە بۆیە نوێژ ناکا چونکە باوەڕی نییە کە نوێژ واجبە، فحکمه حکم المرتد. ئەوە حوکمی ئەو کەسە وەکو حوکمی مورتەدە کە لە پێشا باسمان کرد. والثانی ان یترکها کسلا، و جۆری دووەمیان ئەوەیە کە لەبەر تەمەڵی نوێژ ناکات. معتقدا لوجوبها، باوەڕیشی وایە کە نوێژ فەرزە بەڵام تەمەڵە و نایکا، فیستتاب، ئەوە ئەو کەسە تۆبە ئەدرێ. فان تاب وصلی، جا ئەگەر تۆبەی کرد و دەستی کرد بە نوێژ ئەوە زۆر زۆر چاکە و خوای گەورە هیدایەتی ئەدا ان شاء اللە. وإلا قتل حدا، ئەوە ئەو کاتە وەکو حەد وەکو سزا ئەکوژرێ نەک وەکو حەسابی کافری بۆ بکەی یا مورتەدی بۆ بکرێ. وکان حکمه حکم المسلمین، ئەوە حوکمی ئەو کەسە حوکمی موسوڵمانە یەعنی ئەشۆرێت و کفنیش ئەکرێت و لە قەبرستان نوێژیشی لەسەر ئەکرێ و لە قەبرستانی موسوڵمانانە ئەنێژرێ بەڵام حەسابی تاوانباری موسوڵمانی بۆ ئەکرێ. ئەمەیان تەبعەن لەسەر مەزهەبی ئیمامی شافعی، تەبعەن قەولی تریشمان هەیە. زۆرینەی جمهوری عولەما لەسەر ئەم ڕەئیەن، بەڵام کۆمەڵی تریش هەن یا ڕەئیەکی تریشمان هەیە کە تارک الصلاة فەرقی ناخا، یعنی باوەڕی پێی هەبێ و باوەڕی پێ نەبێ ئەو بە کافر لە قەڵەمێدا و حەسابی کافر و مورتەدی بۆ ئەکا. داواکارم خوای تەعالا بخاتە ناوە جوانەکانی خۆی ڕەحممان پێ بکا و بە ئیمانەوە بمانگەڕێنێتەوە بۆ لای خۆی. والسلام علیکم ورحمة اللە وبرکاته.